بەڕێز بچینە تەوەرەکەی پرۆگرامی ئەمڕۆمان سەبارەت بۆ ڕێژە زۆری بارانی کە لەم ساڵدا باریوە. لە دوای مانگی یەکەوە سۆما بڕێکی زۆر باران بار، هەڵبەتە لە مانگەکانی پێشووتریشدا بە هەمان شێواز باران باری و لە هەموو کاتەکانیشدا بەشی خۆی لافاوی دروست کردو ئەم بارانە. اینجا وا بەرەو بەهاریش دەچین، لە مانگی لە بەهاردا تایبەتی لە مانگەدا بڕێکی ئێجگار زۆر باران لە هەرێمی کوردستاندا بە گشتی باری. ئێمە ئەمڕۆ گفتوگۆ دەکەین با بزانین ئەم بارانی کە باریوە تا چەندێک کاریگەری هەیە لەسەر زیادبوونی ئاوی ژێر زەوی، تا چەندێک گرنگە ژمارەی دروستکردنی بەنداوەکان زیاد بکەین بۆی کە بتوانین سود لەو بارانە وەربگرین کە دەبارێت و ئاوەکان بەفیڕۆ نەچن. بۆ مەبەستە گفتوگۆ دەکەین لەگەڵ زۆر بەڕێز بتوێن سەعید کە بەڕێزیان شارەزان لە بواری ئاودا. کاک بتوێن سڵاو لێبێت، بانیت باش. سڵاو لێبێت. سپاس دەکەم، زۆر سپاس بۆ ئێوە. زۆر سپاس. کاک بتوێن دەستپێک لەو دەست پێ دەکەین، ئەو بڕە بارانی کە لەم ساڵدا باریوە بەشی ئەوە پێویست باریوە کە بتوان ئاوی ژێر زەوی پێ دەوڵەمەند بێت، ژێرخانی ئاوی پێ دەوڵەمەند بێت؟ بەڵێ، سوپاس بۆ ئێوە. دیارە بارانبارین لە دەڤەری ئێمە، لە دەڤەری ڕاپەڕین، ئەو ساڵ زۆر باشترە لە پار، لەبەر ئەوەی لە نیوەی زیاتر ڕێژەکە زۆرترە و ئەم بارانبارینەی دەڤەرەکەمان سەرچاوە ئاوییەکانی ژیاندۆتەوە و زۆربەی کانیاوەکان و کارێزەکان ئێستا ئاویان تێدایە. بەڵام بەڕاستی ئێمە نیگەرانین بەوەی کە ئەم ئاوە جوانە، ئەم ئاوە ڕێژە زۆرەی ئاوە کە بە فیڕۆ دەڕوات، لەبەر ئەوەی ئێمە ئەوە دەزانین کە ئاو ئەوڕۆ چەند گرنگە، لەبەر ئەوەی کە جاران گرنگ بوو ئێستا زۆر زۆر گرنگتریشە. پێویستە لایەنی دەسەڵات، لایەنی پەیوەندیدار، لایەنی بەرپرس گرنگی بە چمکی ئاو بدات بۆ ئەوەی کەوا بتوانین ئەو ئاوە کۆ بکەینەوە بۆ وەرزەکانی بەهار و هاوین، بۆ ئەوەی بتوانین چالاکیەکانی خۆمان، چالاکیەکانی وەکو ئاوەدێری و کشتوکاڵ و ئەو شوێنانەی کە پەیوەندیان بە گەشت و گوزارەوە هەیە تێرئاو بن و ئێمە بتوانین بە شێوەیەکی زانستیانە و ڕێکوپێک و بە شێوەیەکی تێر و تەسەل سوود لەو بڕە ئاوە وەرگرین کە ئەم ساڵ کە ڕێژەکەی لە دەڤەرەکەمان لە شاری ڕانیە، دەڤەری ڕاپەڕین، لە نزیکەی 800 ملیم باریوە کە ڕێژەیەکی باشە و دەرچووین لە زۆر دیاردەی وەکو وشکە ساڵی و هەروەها هەرچەندە کە گۆڕ ئەم دیاردەیە کە هەموو سەراپای وڵاتانی گرتوتەوە، هەر وڵاتی ئێمە نییە کە گۆڕانکاریەکانی کەش و هەوایە. گۆڕانکاریەکانی کەش و هەوا ئەوڕۆ مەترسیدارە، وەکو جاران نییە، ینی تۆ لە پڕ باران دەبارێ و لە پڕ باران نابارێ، جاران وانە بوو. بەس ئەم ساڵ لێرەدا لەم دەڤەرەدا شەپۆلەکان شەپۆلێکی باش هاتووە. بۆ ئەوەی کەوا ئێمە سوود لەو شەپۆلانە وەرگین دەبێ پەنابەرین بەر کۆکردنەوەی ئاو. دەسەڵات و لایەنی پەیوەندیدار گرنگی بە دروستکردنی بەنداو بدات، بەنداو، هەروە پۆنتەکان، پۆنت دروستکە و هەروە دەریاچە و چاڵاوی ئاو دروست بکات. باشە، کەواتە کاک بتوێن بەڕێزتان وەکو شارەزایەکی بواری ئاو، ئەوەنەی زانیاریتان هەبێت بە دیاریکراوی لە سنووری دەڤەری ڕاپەڕین ئەو چەم و ڕووبارانەی کە ژیاونەتەوە بە دیاریکراوی کامانەن و زیاتر کەوتونەتە کوێوە؟ بەڵێ، ئێمە دیارە دەڤەری ڕاپەڕین دەوڵەمەندە بە لە ڕووی تۆبۆگرافی، لە ڕووی جیۆلۆجی و جیۆفیزیەوە دەوڵەمەندە بە شیو و دۆڵ و شاخ و ئەو زەویانەی کەوا هەڵگری ئاون. ئێمە لە باکووری شاری ڕانیە، لە باکووری ڕۆژهەڵاتی باکووری شاری ڕانیە دۆڵێکمان هەیە کە پێی دەڵێن دۆڵی ئاکۆیان. لەوێوە بڕێکی زۆر باران داباریەوەتە سەر ئەو شاخ و چەم و ڕووبارە کە بە ڕووباری دۆڵەی بەناوبانگە کە دەستنیشانیش کراوە بۆ دروستکردنی بەنداو، بەڵام حەیف و مەخابن کە بەنداوەکە دروست ناکرێ، هەر نەبێت پۆنتێک، چەند پۆنتێک دروست بکرێت، چاڵاو دروست بکرێت. ئەوە وەکو باکووری شاری ڕانیەوە. هەروە ئێمە لە باشووری ڕۆژهەڵاتی شاری ڕانیە زەی. بچووکمان هەیە، زێی بچووکیش هەر دەکەوێتە نێوان سنووری بیتوێن و پشدەر، ئەویش شیاوە بۆ بەنداو دروستکردن کە پێویستە لەوێشەوە مەسەن ئەو ئاوە زیاتر کە دەریاچەی دوکان هەرچەندە کە دەریاچەی دوکان ئاوەکە گل دەداتەوە بەس لە ناوچەی پشدەر شوێنێکی بەرفراوانمان هەیە پانتایەکی زۆرمان هەیە بۆ ئەوەی ئاوەکە گل بینەوە لەوێ بۆ ئەوەی کە بۆ بۆ بەستی زۆر بوار بەکاری بێنین. ئێمە لەو دەڤەرەدا لە هەر چوار لامان شیاوە لە ڕووی تۆبۆگۆڕافیەوە، لە ڕووی جۆلۆجیەوە، لە ڕووی جۆفیزیەوە سنوورەکەمان دەوڵەمەندە بەو هۆکارانەی کە ئاو کۆ بکەینەوە، کە ئاو گل دەینەوە، بەڵام بەداخەوە یانی ئەوانەی کە ئەوە چەند ساڵێکە بەنیازن بەنداو دروست بکەن لە سنووری پشدەر هەموو ڕێکارە یاسایەکانیشی تەواو بووە و بەنداوی دڵگە دروست ناکرێەوە هەروە لە سنوورەکەمان شوێنی دیاری کراوە بۆ دروستکردنی بەنداو بۆ دروستکردنی pond و چاڵاوی و دەریاچی دەستکرد دروست ناکرێ ئەمە جێگەی نیگەرانیە لەبەرئەوەی کەوا نەتوانراوە بەنداو دروست بکرێت. ئایا بە پێویستی نازانرێت کە بەنداو لە ڕانیە و ناوچانەی کە ئەو سەرچاوە ئاوێ زۆرانی تێدا هەیە ساڵانە بەهۆی زۆری باران بارینەوە دەبوژێنەوە کەواتە بۆچی بەنداو دروست ناکرێت ئایا بە پێویستی نازانرێت یاخود ئیمکانیەت نییە بۆ دروستکردنی بەنداو؟ من وای تێدەگەم خەمساردێک هەبێ لەلایەن دەسەڵاتەوە لە هەندێک شوێن بەنداو زۆر دروست دەکرێت ینی بۆ لێرە دروست ناکرێت دەبایە ینی لێرەش کە شیاوی بەنداوە وەکو پێشتر باسم کرد ینی ئێمە لە زۆر ڕۆوە ینی شوێنەکەمان ناوچەکەمان شیاوی ئەوەیەکەوە بەنداو و pond و چاڵاو و دەریاچەی دەستکرد دروستکەین، بەڵام بەداخەوە دەسەڵات ئاوڕێکی باش ناداتەوە، خەمساردیەک هەیە کە لێرەدا زەویەکی زۆرمان هەیە، نزیکەی 50,000 دۆنم زەویمان هەیە لەو دەڤەرەدا کە پێویست دەکات ساڵانە بکرێت بە گەنم و جۆ، بکرێت بە کشتوکاڵ، بکرێت بە بەروبوومی کشتوکاڵی، هەروەها بکرێت بە شوێنی گەشتیاری، ئەمە شوێنمان زۆر باشە لەبەر ئەوەی شوێنەکەمان گونجاوە. نازانم دەسەڵات بۆچی دروستی ناکە من نازانم وەکو مادەش لە ڕووی مادیەوە ئیتر ئەوە خۆیانانی کە زۆر پێویست بێ مادە دەبێ هەبێت یانێ گرنگ ئەوەیە شتەکە ئەنی پێویستە ئەگەر پێویست بێ دەبێ هەوڵی بۆ بدرێ و دەبێت بودجەی بۆ تەرخان بکرێ و دەبێ بکرێتە بخرێتە بەرنامەی تایبەتی خۆیانەوە بۆ لایەنی پەیوەندیدار. باشە کەواتە کاک بتوێن ئەم بەفیڕۆچوونی ئاوە تا چەند کاریگەری لەسەر ئاسایشی ئاو دروست دەکا بە شێوەیەکی گشتی لە ناوچەکە و بە تایبەتیش لە هەرێمی کوردستانە؟ بەڵێ بەڵێ دیارە ئاسایشی ئاو زۆر گرنگە وڵاتان گرنگی پێدەدەن ئاسایشی ئاو دەبێ ئاو گلدەینەوە بۆ دوا ڕۆژ بۆ چالاکیەکانی مرۆڤ بۆ نەوەکانمان ئێمە ئەو ئاوە کە ئێستا هەیە لە خودای گەورە لە ئاسمانەوە ئاوە دادەبارانێتە سەر زەوی کە ساڵانە لە هەرێمی کوردستان نزیکەی 50 ملیار مەتر سێجا ئاو دادەبارێتە سەر ئەم خاکە یعنی ئێمە بۆ کۆی نەکەینەوە وەکو وتم ئاو جاران کە گرنگ بوو ئێستا زۆر زۆر گرنگترە لەبەر ئەوەی ئاو لە زۆر بوار بەکاردەهێندرێ ئەوە نەماوە ساڵی ساڵان ڕێژەی دانیشتوان زۆر بووە کەرتەکانی کشتوکاڵ و پیشەسازی و بوارەکانی بیناسازی زۆر بووە ئەمانە هەر هەمووی پێویستیان بە ئاوە لەبەرەوەی ئاو سەرچاوەی دووەمی ژیانە ئاو دووەم پێکهاتەی زەوی و بوونەوەرە دەبێ ئێمە لە هەموو ئێمە هەمومان هاوڵاتی هاوشاری دەسەڵات لایەنی پەیوەندیدار گرنگی پێ بدات لەبەرئەوەی ئاسایشی ئاومان هەموو کاتێک دەبێ پارێزراو بێ بە تایبەتی بۆ نەوەکانمان بۆ دواڕۆژ بۆ چالاکیەکانی ئێمە ئاو دابین کەین ئاو سیاسەتی دەبێت دەسەڵات سیاسەتی ئاو بپارێزێ دەبێت ستراتیژی ئاو پەیڕەو بکات. ئەو سەردەمە نەماوە لۆبی بەهێز دروستکا لە سەرەوە لە ئەنجومەنی وەزیران لە دەزگا فەرمییە گشتیەکان لە پەرلەمان ئەمانە هەمووی پێویستە لەمە دوا ئاو لۆبی بۆ دروست بکرێت بۆ ئەوەی زیاتر گرنگی پێ بدرێ خەڵک وشیار بکرێتەوە ڕاگەیاندنی ئاو بەهێز بکرێ ئاو دابین بکرێت چاکسازی بۆ بکرێ بەڕێوەبردنی ئاو گرنگە لە وڵاتان ئێستا. لە دەوروبەرمان وڵاتانی ئێران، تورکیا، ئەمانە هەر هەمووی سیاسەتی خاک و ئاو و زەوی بەکار دێنن، جۆپۆلیتیک بەکار دێنن کە ئەمانە یانی لە ئێستاوە مشوری دواڕۆژیان خواردووە بۆ بژی و ژیانی خۆیان گرنگی پێ دەن بۆ نەوەکانیان. ئێمەش دەبێ بەڕاستی کەم تەرخەمین، ئەبێ ئاو بێتە ئەوەی سەرچاوەی سەرەکی ئیش و کارەکانمان. بەڵێ. بەدیلی دروستکردنی بەنداو چییە بۆ ئەوەی کە پارێزگاری لەو ئاوە بکرێت کە لەو ناوچانەدا دەبارێت و بە فیڕۆ نەچێت؟ باسمان لەوە کرد کە بەهۆی زۆری بارانبارینەوە بڕێکی زۆر ئاو لەو ناوچانەدا زیادە لە شازە شازەکان سەرڕێژ بوونە. ئێمە چۆن بتوانین لە بەدیلی بەنداو لە ئێستادا کە ئیمکانیەت نییە بۆ دروستکردنی بەنداو، بەڵام وەکو ڕێگە چارەیەکی لاوەکی چییە بۆ ئەوەی کە بتوانین پارێزگاری لەو ئاوە بکەین کە دەبارێت؟ ئێمە کە ئیمکانێتیمان نەبێت بۆ دروستکردنی بەنداو دیارە بەنداو بەڵێ بودجەی تایبەتی و بودجەی زۆری دەوێت بەس بەدیل هەیە ینی تۆ دەتوانی pond دروستکەی دەریا هیچی تێناچێت ینی pond دروستکەی دەریاچەی دەستکرد دروستکەی چاڵاو دروستکەی چاڵاوی ئاوی زۆر زۆر پێویستە ینی تۆ هەر ئەوە نەبێ بڵێ بەنداو دروست دەکەم ینی پێدەشتمان هەیە، ئەمە دەشت لەگەڵ ئەوەی شاخ و داخوشی و دۆڵمان هەیە، پێدەشتەکانمان شیاون بۆ ئەوەی کەوا لەوێ لەو شوێنانە لە پێدەشتەکان چاڵاوی ئاوی دروست کەین، pond دروست کەین بۆی ئاوەکە ئەو ئاوە کە دادەبارێت لە شاخ و دۆڵ و شیوەکان دێتە خوارەوە، لە کانی و کارێزەکان دێتە خوارەوە، لە دەشتەکان لە پێدەشتەکان کۆ دەبێتەوە، بەفیڕۆ نەڕوات لەوێ. ئەمە دەتوانین بەو شێوەی کە وتم کۆی کەینەوە و گلی بدەینەوە. باشە کەواتە کاک بوتێن ئەتوانین بڵێن بە جۆرێک لە جۆرەکان ئەو ئاوەی کە بەفی ڕۆژ ئەچێت بەڵام هەر ئەتوانێت سوودی هەبێت ینی سوودی خۆی بگەیەنێت ئەو ئاو ئەو بارانبارینە زۆرەی کە باریوە سوودی خۆی گەیاندووە؟ بەڵێ ئێستا بڵێ سوودی بارانبارینەکە ئەم ساڵە ڕێژەی باشە سوودی زۆر هەیە لەبەر ئەوەی لەگەڵ ئەوەی کە بەفیڕۆژ دەڕوا بەڵام هەڵکەوتەی جۆلۆجی و جۆفیزی خاکی ئێمە بۆ داچوونی ئاوی سەر زەوی ئاوی سەر زەوی بۆ ناو ژێر زەوی شیاوە گونجاوە ئەو ئاوەکە دادەبارێتە سەر زەوی کۆ دەبێتەوە ڕۆ دەچێتە زەوی و کۆ دەبێتەوە دەبێتە ئاوی ژێر زەوی دیارە ئاوی ژێر زەویشمان لە خاکۆکەمان گونجاوە بۆ کۆکردنەوەی ئاو لە ژێرەوە، ئەمە سوودێکی زۆری هەیە، زۆر باشە، هەمووی هەر بەفیڕۆ ناچێت، دادەبارێتە ژێر زەوی، کە دادەبارێت دەچێتە ژێر زەوی و کۆ دەبێتەوە دەبێتە ئاوی ژێر زەوی. ئاوی ژێر زەویش دەبێت پارێزگاری لێ بکرێت، لەبەر ئەوەی ئاوێکی تایبەتە، ئاوی گشتە، ئاوی هەبووبانە، ئاوی هەموو هاوڵاتیەکە، دەبێت هەموومان بە هاوڵاتی و بە دەسەڵات پارێزگاری لە ئاوی ژێر زەویش بکەین. لەبەر ئەوەی ئاوی ژێر زەوی کە زۆر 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 لە کاتێکی زۆر پێویستدا نەبێت نابێ بەکار بهێندرێت تاکو ئاوی سەر زەوی هەبێت. چارەسەرەکان بۆ گۆڕانی کەشوهەوا چین؟ گۆڕانی کەشوهەوا کاریگەریان لەسەر ڕێژەی بارانبارین، جۆراوجۆربوونی باران لە کاتە جیاوازەکاندا، وشکەساڵی، ئەم چارەسەرەکان بۆ گۆڕانی کەشوهەوا چین؟ چۆن بتوانین ڕووبەڕووی ئەو گۆڕانکاریانە ببینەوە کە کەشوهەوا بۆ خۆی دەبینێت؟ من بۆچوونی خۆم من ئەوە بە وشکە ساڵی نازانم ئەم دیاردەیە کە ئێستا لە سەتای ساڵانی دوو سەدەی 21 2004ەوە کە سەری هەڵداوە پێی دەڵێن گۆڕانکاریەکانی کەش و هەوا ئەم گۆڕانکاریانی کەش و هەوا هەموو وڵاتانی سەرقاڵ کردووە هەر وڵاتی ئێمە نییە هەموو گۆی زەوی گرتوتەوە ئەمە شۆکاری خۆی هەیە گۆڕانکاریەکانی کەش و هەوا وڵاتانی ڕۆژهەڵاتی ناوینی کردووە بە قوربانی وڵاتانی ڕۆژهەڵاتی ناوین بە تایبەتی وڵاتی ئێران و عێراق و سووریا کە لە پۆلێن دەکرێن لە وڵاتانی کەم ئاودا. ئەمە ئەم دیاردەیە دیاردێکی سروشتی نەخوازراوی مەترسیدارە ئەمە بەهۆی گەرم داهاتنی گۆی زەویەوە بەهۆی بەرزبوونەوەی پلەی گەرماوە ڕوودەدات کە وڵاتان و سەرانی جیهان و بەرپرسانی جیهان هەموومان دەزانین کە هەر بە چەند ساڵێک کۆ دەبنەوە لە COP ەکان لە کۆ دەبنەوە باسی ئەم دیاردە نەخوازراوەی گەرم داهاتنی گۆی زەوی دەکەن دیارە ئەم دیاردە نە سروشتێ نەخوازراون هەمویان هۆکارن بە دوای یەکدا کە هەمووش مرۆڤە مرۆڤ دیارە مرۆڤ دەستکاری هەر لە سەرەتای شۆڕشی پیشەسازییەوە دەستی کرد بە دەستکاریکردنی خاک و ئاو و هەوا هەر لە. پیتاندنی یۆرانیۆم و دروستکردنی ئەم هەموو ئامێرە میکانیکە زەوی پڕ بووە لە گازی ژەهراوی. دیارە ئەم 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 بابەتێکی زۆر هەڵدەگرێ. ئەم گازە ژەهراویانە بوونەتە هۆی ئەوەی کە بە شێوەیەکی کورت بوونەتە هۆی ئەوەی کە پیتاندنی هەورەکان دێت و تێکچوونی باری سیستەمی ژینگە و وەستانی پرۆسەی بارانبارین و پیتاندنی هەورەکانیش هەموو هۆکارەکە ئەوە. دیارە ئەم دیاردەی کەش و هەوایە وڵاتی ئێمەشی گرتوێتەوە گۆڕانکاریەکانی کەش و هەوا کوردستانیش بەدەر نییە بەس من ئێمە خۆشببختین بەوەی کەوا وڵاتی ئێمە کوردستان دوو هۆکاری گرنگ لە هاوکاریەتی ئەویش یەکێکیان ئەوەیە کە ئێمە وڵاتی ئێمە لە ژێر کاریگەری دوو دەریاداینە دەریای ڕەش لە باکوور و دەریای سپی لە ڕۆژئاوا و هەروەها هەڵکەوتەی تۆپۆگرافی و جیۆلۆجی و جۆفیزی خاکەکەمان گونجاوە بۆ کۆکردنەوەی ئاو و بارینی بەفر و باران و چ لەسەر زەوی چ لە ژێر زەوی ئەمانە هەمویان باشن. وڵاتەکەی ئێمە پارێزراوە لە وڵاتانی کەم ئاویدا نین، لە وڵاتانی مام ناوەند ئاوین، نە زۆرین نە کەمین، گونجاوە. بەڵێ. بەڵێ باشە کەواتە کاک بیتوێن دەڤەری ڕاپەڕین کە ساڵانە ئەو بڕە زۆرە باران و هەروەها بەفری لێ بارێت لە هاویندا کێشەی کەمی ئاوی بۆ دروست دەبێت؟ بەڵێ ئەگەر بێت و ڕێژەی باران بارین نەگاتە 500 و 600 ملیم کێشەی بۆ دروست دەبێت لەبەر ئەوەی ئەمە هەمە ستاندەری جیهانی وایە ئاوی سەرزەویت لە چیەوە دروست دەبێت لە خۆی سێ ڕێگە هەیە ئاوی سەرزەویت لە لە بارانبارین و بەفربارین و لە هەورەکان لە زەریا و دەریاکانەوە تر دادەبارێتە سەر خاک و وڵاتی ئەو ئەو وڵاتەکەی تۆ ئەمە سەرچاوەی یەکەمە کە لە زەریا و دەریاکان بەهۆی ڕێگەی بەفر و باران و هەورەکانەوە. دووەمیان کە دادەبارێتە سەر زەوی، ئاوی سەر زەوی دروست دەبێت، بەفر و بارانەکە و دواتر دڕۆ دەچێت ناخی زەوی، ئەو کاتە ئاوی ژێر پێی دەڵێن ئاوی ژێر زەوی. ئەم سێ سەرچاوە هەر سێسیان زۆر زۆر پێویستە، ئەم ساڵانە دەبێ وا بکرێت مەسەد ئێمە لایەنی پەیوەندیدار، لایەنی بەرپرس ئاگاداری ئەم ڕێژەی بارانە بێت، یانی تۆ ئەگەر ڕێژەی باران کەم بوو دیارە ئاوی سەرزەوی کەم دەبێتەوە، کە ئاوی سەرزەویشت کەم بۆوە دووبارە ئاوی ژێرزەویت ئاوی ژێرزەویت نابێ. ئەمە زۆر جارە لانی لە دەڤەرەکەی ئێمە لە دەشتی بیتوێن کاتێک کە باران بارین ساڵانە کەم دەبێ سەرچاوە ئاویەکان لە سەرچاوی ئاوی سەرزەوی خوان ئاویان نییە ئەوش ئاوی ژێرزەویش بیرەکان ئاویان تێدا نامێنێ بە تایبەتی ئەو بیرانەی کەوا پەیوەندیان بە کشتوکاڵەوە هەیە بە کشت و شوێنی فەرمین و پرۆژەی فەرمینە ئاوەکانیان بیرەکانیان ئاوی تێدا نامێنێ کاریگەری ڕاستەوخۆی دەبێت لەسەر بەروبوومی کشتوکاڵ هەروەها سەر بەروبوومی ئەو کشتوکاڵانەی کە لەسەر زەوی وەکو گەنم و جۆ و دۆک و نیسک و ئەمانە هەر هەمووی جاری وا هەیە کێشە بۆ جوتیاران دروست دەبێت بەهۆی کەمی ئاوەوە هەروەها دەریاچەی دوکان کە نزیکەی حەو ملیار مەتر سێجا ئاو دەگرێت ئەگەر ڕێژەی باران بارین بە شێوەیەکی باش نەبێت نەگاتە بڕی پێویست ئەم ئەم ناوچەیە ئەم دەشتی بتوێنە ئیتر ئاوی ژێرزەوی کەم دەبێتەوە کار دەکاتە سەر بەرهەمی کشتوکاڵ و جوتیارەکان زەرەرمەند دەبن. بەڵێ زۆر سپاس بۆ زۆر بەڕێز بتوێن سەعید شارەزا لە بواری ئاو سپاس بۆ تۆ سپاس بۆی کە لە بانی کوردستان ویست لەگەڵمان ئامادە. سپاست دەکەم زۆر سپاس.